Episode 1. The Old Sailor. I remember him as if it were yesterday. He came slowly to the door of the Admiral Bimbo Inn, his sea-chest following behind him on a handcart. He was a strong, heavy man with long hair and an old, blue coat. His hands were rough and black with dirt, and he had a long scar from a sword across one cheek. He knocked on the inn door, and, when my father opened the door, called roughly for a glass of rum. "This is a pleasant, quaid by foreign inn," he said, and looked slowly round him at the cliffs and our inn. "Here, mate," he cried to the man with the handcart. "Help me to get my chest inside," he continued. "Rum and simple food is what I want. And that cliff up there where I can watch the ships." دەریاوانە پیرەکە من لە بیرمە هەروەکو بڵێ دوێنێ بوو. دەریاوانە پیرەکە کاپتن بە لەسەر خۆی و هێواشی هاتە لای دەرگای میوانخانەی ئەدمیرال بێنبۆ. لە دوایەوە سندووقە دەریایەکی لەسەر عارەبانەیەکی دەستی بوو. دەریاوانەکە پیاوێکی بەهێز و زەبەلاح، قژێکی درێژی هەبوو. هەروەها چاکەتێکی کۆنی شینی لەبەردا بوو. دەستەکانی ڕەش هەڵگەڕابوون لەبەر پیسی. وە شوێنی برینێکی گەورەی شمشێر لەسەر یەکێک لە ڕوومەتەکانی بوو. بێڵ لە دەرگای میوانخانەکەیدا. کاتێک باوکی چیم دەرگاکەی کردەوە، دەریاوانە پیرەکە بە شێوەیەکی تووڕە داوای گڵاسێک شەڕابی ڕەمی کرد. دەریاوانە پیرەکە وتی: "ئەمە کەنداوێکی خۆشە و ئارامە بۆ میوانخانە." هێدی تەمەشای کەندەڵانەکانی دەوروبەری خۆی و میوانخانەکەی ئێمەی دەکرد. هاواری کرد بۆ کابرای عارەبانە لە دەست وتی: "هاوڕێ لێرەوە، یارمەتیم دە بۆ ئەوەی سندووقەکەم بەرمە ژوورەوە." ئینجا دەریاوانە پیرەکە بەردەوام بوو لە قسەکردن و وتی: "شەڕاب و خۆراکی سادە ئەوەیە کە من دەمەوێت. لەسەر ئەو بەرزایە دەتوانم چاودێری کەشتێکان بکەم." "You can call me Captain. Oh, I see what you want," he said with a fierce look, and threw down 3 or 4 gold coins in front of him. All day he was around the bay, or up on the cliffs with his telescope. All evening he sat in the inn by the fire drinking rum. Mostly he didn't speak when spoken to, but looked up suddenly and angrily, and we learned to stay away from him. He was very nervous of other sailors who came to the inn. One day he quietly promised to give me a silver 4-penny coin every month if I would keep an eye open for a seaman with one leg. The captain often drank too much rum and sang his old wild sea songs. Then he used to hit his hand down hard on the table for a silence before telling his frightening stories of the sea. They were about hangings, storms at sea and terrible crimes. دەریاوانە پیرەکە بەگرژی و ڕوانی وتی: "دەتوانن بە کاپتن بانگم بکەی." "ئۆ، دەزانم چیت دەوێ. 3 پارەی خوردەی زێڕی فرێدایە خوارەوە بۆ بەردەمی ئاو." بە درێژایی ڕۆژ دەریاوانە پیرەکە لە دووروبەری کەنداوەکە یان سەرەوەی کەندەڵانەکان بە تەلیسکۆپەوە دەهاتوو دەچوو. هەموو ئێواران دەریاوانە پیرەکە لە نزیک ئاگرەکە دادەنیشت و شەڕابی دەخواردەوە. زۆربەی کات دەریاوانە پیرەکە قسەی نەدەکرد، هەتا قسەی لەگەڵ نەکردبە. لە ناکەو سەری بەرز کردەوە بە تووڕەییەوە سەیری ئەولاو ئەولای دەکرد و ئێمە لەگەڵی ڕاهات بووین وا بمێنینەوە. دەریاوانە پیرەکە زۆر شڵەژابوو بەرامبەر دەریاوانەکانی تر کە داهاتن بۆ میوانخانەکە. ڕۆژێک بەهێمنی هاتە لام و باڵێنی بە مندا کە هەموو مانگێ 4 پێنیەکی زیوم بداتێ ئەگەر من چاوکراوە بم بۆ دەریاوانێک کە قاچی هەیە. دەریاوانە پیرەکە کاپتن زۆربەی جار زۆری شەراب دەخواردەوە و گۆرانیە دەریایە کۆنەکەی خۆی دەوت. پاشان دەریاوانە پیرەکە ڕاهات بوو بە هەموو هێزیەوە بەدەست لە مێزەکە بدات بە مەبەستی بێدەنگی پێش گێڕانەوەی چیرۆکەکانی. چیرۆکە ترسناکەکانی دەریا کە لەبارەی لە سێدارەدان و گەردەلوولەکان و تاوانە خراپەکانی ناودەریا بوون. During the months that the old sailor stayed with us, my father became very ill. One day Dr. Livesey came to see him, and before he left, the smart, bright doctor sat in the same room as our dirty, heavy sailor, who suddenly started his usual song. 15 men on the dead man's chest, yo-ho-ho, and a bottle of rum. Drink and the devil had done for the rest, yo-ho-ho, and a bottle of rum. Later on, he banged his hand on the table, which we all knew was a call for silence. Everyone, apart from Dr. Livesey, stopped talking. A few moments later the captain cried, "Silence! If you were talking to me, sir," said Dr. Livesey, "I have one thing to say. If you go on drinking so much rum, then the world will soon be free of a very dirty old scoundrel." The captain jumped to his feet and took a knife out of his pocket. The doctor did not move, but spoke slowly. "I am a man of the law, a magistrate, as well as a doctor.
If you do not put the knife away, you will go to the next court and will be hanged. A few uncomfortable moments passed until the captain finally put the knife in his pocket and sat down heavily. لەماوەی ئەو چەند مانگە دەریاوانە پیرەکە لەگەڵ ئێمە مایەوە. باوکم زۆر نەخۆش بوو. ڕۆژێک دکتۆر لێڤسی هات بۆ بینینی. و پێش ڕۆیشتنی دکتۆرە هۆشیارەکە لە هەمان ژووری دەریاوانە چڵکن و زل و زەبەلاحەکە بوو کە لە ناکاو دەستی بە گۆرانی هەمیشەیەکەی کرد. 11 پیاو لەسەر سندوقی کابرای مردوودا. یۆ هۆ تەنها بە بەتڵێک شەڕابەوە بخۆنەوە چونکە شەیتان کاری ئەوانی تری تەواو کردووە. یۆ هۆ تەنیا بە بەتڵێک شەڕابەوە. دواتر ئەو بەدەستی تەقی لە مێزەکە هێنا کە ئێمە هەمومان زانیمان ئەوە داواکردنێکە بۆ ئەوەی ئێمە بێدەنگ بین. هەر هەمومان دەمانزانی واتە بێدەنگ بن. بێجگە لە دکتۆر لێڤسی نەبێ لە قسەکردن نەوەستا. چەند ساتێک دواتر دەریاوانە پیرەکە کاپتن هاواری کرد. بێدەنگی. دکتۆر لێڤسی وتی بەڕێز ئەگەر تۆ لەگەڵ من قسە دەکەی من یەک شتم هەیە بێڵێم. ئەگەر تۆ بەردەوامبی لە زۆر خواردنەوەی شەرابی ڕام بەم شێوەیە ئەوە هەرزوو ئەم جیهانە ڕزگاری دەبێت لە دەستی پیرێکی چڵکون و تاوانباری وەکو تۆ. کاپتنەکە هەستایەوە سەر پێ و چەقۆکەی لە گیرفانی دەرهێنا. دکتۆرەکە نەجوڵە بۆڵکو بە هێواشی قسەی کرد و وتی من پیاوێکی یاسام ئەفسەری رێکۆڵینەوەم هەروەها دکتۆریشم. ئەگەر تۆ ئەو چەقۆیە دوور نەخەیەوە لە داهاتوو دەچێ دادگا و لە سێدارە دەدرێی. ئەو چەند ساتە ناخۆشانە تێپەڕین. لە کۆتاییدا کاپتنەکە چەقۆکەی خستەوە گیرفانی و بە تووڕەییەوە دانیشت. The Black Dog, Sagi Rush. It was early one January morning, while the captain was out at the beach with his telescope, that the inn door opened and a man stepped in who I had never seen before. He wore a sword in his belt. His skin was an Amplesian color and 2 fingers were missing from his left hand. He sat down at a table, then called me closer. Is this here table for my mate, Bill? He asked, a strange look on his face. I said that the table was for a man who we called the captain. Well, he said, my mate would be called the captain, probably. He has a cut on one cheek and he's very pleasant when he is drunk. Is my mate, Bill. So, is he here? بەیانێکی زووی مانگی یەک بوو. لەو کاتێک کە دەریاوانە پیرەکە لە دەرەوە لە کەناری دەریا بوو بە تەلیسکۆپێکەوە دەرگای میوانخانە کرایەوە و پیاوێک هاتە ژوورەوە هەرگیز پێشتر نەمبینی بوو. ئەو شمشێرێکی بە پشتێنی قایشەکەیەوە بوو. ڕەنگی پێستی ناشرین بوو و 2 پەنجەی لە دەستی چەپی لێ ببوونەوە. ئەو لەسەر مێزێک دانیشت. پاشان بانجی کردم وتی لێم نزیک ببەوە. پیاوەکە لێمی پرسی ئایا ئەمە مێزی هاوڕێیەکەمە؟ بێڵ شێوەیەکی نامۆ لە ڕوخساریدا دەرکەوت و سەیری دەکردم. منیش وتم ئەو مێزە هی پیاوێکە ئێمە پێی دەڵێن کاپتن. وتی باشە لەوانەیە هاوڕێکەم پێی بگوترێت کاپتن. کاپتن شوێنبرینێکی لە سەرێک لە ڕوومەتەکانیدا هەیە. کاتێکە دەخواتەوە زۆر شادومان دەبێت. ئەو کابرایە هاوڕێی منە ناوی بێڵە. دەی باشە ئێستا ئەو لێرەیە؟ I told him he was out walking. Well, he replied, you and me will just get behind the door and we will give Bill a little surprise. He made me hide and I became very worried when I saw him take out his sword. At last, the captain came in and walked towards his breakfast table. Bill, said the stranger. The captain turned to face us. His face turned white. Come, Bill, you know me, your old shipmate, surely, said the man. The captain's eyes opened wide and he said, Black Dog, that's right, Black Dog came to see his old shipmate Billy. Ah, we have seen sometimes together since I lost these 2 fingers, he said, holding up his hand. من پێم وت کەو لە دەرەوە پیاسە دەکات. پیاوە نامۆکە وەڵامی دایە وتی باشە. ئێستا من و تۆ دەچینە پشت ئەو دەرگایە خۆمان دەشارینەوە. کەمێک بێڵ سەرسام دەکەین. ئەو وای لێ کردم خۆم بشارمەوە و من زۆر نیگەران بووم. کاتێک بینیم ئەو شمشێرەکەی هێنا دەرەوە. لە کۆتاییدا کاپتنەکە هاتە ژوورەوە و بەرەو مێزی نانخواردنی بەیانیانی ڕۆیشت. پیاوە نامۆکە وتی بێڵ. کاپتنەکە ئاوری دایەوە بۆ لای ئێمە ڕەنگی دەموچاوی سپی هەڵگەڕان. پیاوەکە وتی وەرە بێڵ بە دڵنیایی و من دەناسیەوە هاوڕێ و هاوکەشتی جارانت. چاوەکانی کاپتنەکە بە شێوەیەکی بەرفراوان کرایەوە وتی بلاک دۆگ. ڕاستە بلاک دۆگ هاتووە بۆ بینینی هاوکەشتیە کۆنەکەی بە ناوی بێڵە. بلاک دۆگ بە بێڵی وت ئێمە سەردەمانێکی زۆر پێکەوە بووین لەو کاتەوەی کە ئەو 2 پەنجانەم لەدەستداوە. I brought them some rum and then left the room. At first I could only hear low voices,
but then they became louder. Then, all of a sudden, there was loud swearing, and I heard something crash to the floor. There was the sound of metal against metal, and then a cry of pain. The next moment, I saw Black Dog running away with the captain close behind. They were both carrying swords, and Black Dog had blood streaming from his shoulder. But Black Dog was faster than the captain, and he was soon outside and over the hill. من هەندێک شەرابم بۆ هێنان و پاشان ژوورەکەم بەجێهێشت. لە سەرەتاتا من تەنها گوێم لێبوو بەهێواشی قسەیان دەکرد، بەڵام دوایی دەنگیان بەرز بووە. پاشان لە ناکاو گوێم لە جنێودانی بەرز بوو وە شتێک بەرزەوی کەوت. دوایی گوێم لە دەنگی زرینگانەوەی شمشێرەکان بوو کە بەریەک دەکەوتن. هەروەها گوێبیستی ناڵە و نووزەی ئازار بووم. بینیم بلاک دۆگ هەڵدێت، کاپتنەکەش بە دوای دەڕای دەکرد و لێی نزیک بوو. ئەوان هەردووکیان شمشێریان پێبوو. بۆ بلاک دۆگ خوێنی دەشانی دەهاتە خوارەوە، بەڵام بلاک دۆگ خێراتر بوو لە کاپتنەکە. بلاک دۆگ بە زووی ڕۆیشە دەرەوە، گەیشتە سەرگردەکە. The captain came back into the inn and said, "Jim, rum!" But as he spoke, he started to fall against the wall. "Rum?" he repeated. "I have to get away from here." I ran to get the rum. While I was in the next room, I heard a crash. I ran in and found him lying on the floor. The captain was breathing very loud and hard. His eyes were closed and his face was a horrible color. My mother had now come downstairs, but we did not know what to do. At that moment, Dr. Livesey came in, on his way to see my father. کاتێک کاپتنەکە گەڕایەوە بۆ میوانخانەکە، وتی چیم شەرابی ڕام، بەڵام لەو کاتێک کە قسەی دەکرد بە دیوارەکەدا کەوتە خوارەوە. دووبارە وتی شەرابی ڕام. بێڵ وتی من پێویستە لێرە دوورکەومەوە. من ڕام کرد بۆ هێنانی شەرابەکە. کاتێک من لە ژوورەکەی تەنیشت ئەو بووم، من گوێم لە تەقەیەک بوو. من ڕام کردە ژوورەوە بینیم لەسەر زەویەکە کەوتبوو. کاپتنەکە بە دەنگی بەرز و بە سەختی هەناسەی دەدا. چاوەکانی داخرابوون و ڕەنگی ڕوخساری ترسناک و ناشرین بوو. لەو کاتەدا دایکم هاتە خوارەوە، بەڵام نەمان دەزانی چی لێ بکەین. لەو کاتەدا دکتۆر لیڤسی هاتە ژوورەوە کە هاتبوو بۆ ئەوەی باوکم ببینێ. He has made himself very ill with too much rum, but I will do my best to save his life, said the doctor when he had looked at him. The doctor pulled off the captain's shirt to start his work, and I saw several tattoos on the captain's arm. They read, "Here's luck, a fair wind," and "Billy Bones." It was some time later before the captain opened his eyes. دکتۆرەکە وتی ئەو خۆی زۆر نەخۆش کردووە بە خواردنەوەی زۆری شەراب، بەڵام من بۆ پەڕی توانامەوە هاوڵ دەدەم بۆ پاراستنی ژیانی. کاتێک دکتۆرەکە سەیری ئەوی دەکرد، دکتۆرەکە کراسی کاپتنەکەی لادا. من چەند تاتویەکم لەسەر قۆڵی کاپتنەکە بینی. دەخوێندرایەوە بەخت لێرەیە، بایەکی باش و بیڵی بۆنیس. ئەوە کەمێک پێش ئەوەی کاپتنەکە چاوەکانی بکاتەوە. First he looked around the room, and then he tried to get up, crying, "Where's Black Dog?" "There is no Black Dog here," replied the doctor. "You have been drinking rum, and you have had a stroke. Now, what I have to say to you is this. One glass of rum won't kill you, but if you take one, you will take another, and if you don't stop, you will die. Come on, now, I will help you to your bed." We managed to get him upstairs and onto his bed. "He should lie in the bed for a week," said the doctor as soon as we had closed the door. "That is the best thing for him and you, but another stroke would finish him off." ئێستا ئەوەی پێویستە من بە تۆی بڵێم ئەوەیە پەرداخێک لە شەرابی ڕەم ناتکوژێت، بەڵام کە بەرداخێکت خواردەوە داوای پەرداخێکی تریش دەکەی. ئەگەر شەراب خواردنەوە ڕانەگری ئەوا دەمری. دەی وەرە، ئێستا من یارمەتی دەدەم بۆ چوونە سەر جێگاکەت. بردمانە نەهۆمی سەرەوە بۆ سەر جێگاکەی. بێڵ پێویستە لە ناو جێگاکەیدا بێت بۆ ماوە یەک هەفتە. دکتۆرەکە وتی ئێمەش هەرزوو دەرگاکەمان داخست. ئەوە باشترین شتە بۆ ئەو. سەرەتا سەیری دووروبەری ژوورەکەی خۆی کرد و پاشان هەوڵیدا هەستێتەوە سەر پێ. هاواری کرد بلاک دۆگ لەکوێیە؟ دکتۆرەکە وەڵامی داوە وتی بلاک دۆگ لێرە نییە. زۆرت شەراب خواردوتەوە وە جەڵتە لی داوی، بەڵام جەڵتەیەکی تر تەواوی دەکات، دەیکوژێت. The Black Spot, خاڵە ڕەشەکە. At about midday, I went to see the captain. He seemed both weak and excited. "Jim," he said, "every month I have given you a silver fourpenny. You will bring me a little drink of rum. Now, won't you?" "The doctor," I began. He started to swear and then said, "What does that doctor know about life at sea? I have lived on rum. I tell you, your doctor said himself one glass wouldn't hurt me.
I'll give you a golden guinea for some, Jim. لە نزیکی نیوەڕۆدا من ڕۆیشتم بۆ بینینی کاپتنەکە. ئەو لاواز و پەشێ و دیار بوو. ئەو وتی جیم، هەموو مانگێک من 4 پینیەکی زیوم داوە بە تۆ کەمێک شەرابم بۆ دێنی، وانە؟ من دەستم بە قسە کرد و وتم، ئەی دکتۆرەکە؟ ئەو دەستی بە جنێودان کرد و پاشان وتی، ئەو دکتۆرە چی دەزانێت لەبارەی ژیان لە دەریادا؟ من لەسەر شەراب ژیاوم، من ئەوەت پێ دەڵێم. دکتۆرەکەتان بۆ خۆی وتی یەک پەرداغ زیانم پێناگەێنێت. ئەم جارە من گۆڵدنگینی پارێکی زێڕە دەدەمێ لە بەرامبەر هەندێک شەراب جیم. I want what you owe my father, that's all, I said, for he had been very slow to pay us. I'll get you 1 glass and no more. When I brought it to him, he took it quickly and drank it down. Aye, he said, that's better. How long do I have to lie here? A week at least, I said. I can't do that, he cried. But he was too weak to get up, and he lay back for a while in silence. Jim, he said after a time, it's my old sea chest they want. وتم هەر ئەوەندەمان بدەوە کە تۆ قەرزاری باوکمی. من وتم چونکە ئەو زۆر سست و هێواش بوو لە دانەوەی پارەی قەرزەکەی باوکم بە ئێمە. من یەک پەرداخت بۆ دێنم سیاتر نا. کاتێک بۆم هێنا بە خێرایی وەریگرت و خواردیەوە. وتی بەڵێ ئەوە باشترە. بۆ ماوەی چەند پێویستە لێرە لەسەر جێگا بم؟ منیش وتم بەلایانی کەمەوە هەفتەیەک. کاپتنەکە هاواری کرد. ناتوانم ئەوەندە لێرە بم. بەڵام ئەو زۆر بێهێز بوو بۆ ئەوەی هەڵسێتەوە. لەسەر پشت درێژ بووە لەسەر جێگاکەی بۆ ماوەیەک بێدەنگ بوو. کاپتنەکە وتی جیم، ئەوە سندوقە دەریایەکەمە کە ئەوان دەیانەوێت. If I can't get away, you go to... Well, yes, you go to the doctor. Tell him to bring the magistrates here, to the Admiral Bimbo, to get all of old Flint's crew. All of that's left. I was Flint's first mate, and I am the only one that knows the place. He gave it to me when he was dying. But don't tell the doctor unless they get the black spot on me, or unless you see the black dog, or the sailor with 1 leg. But what is the black spot, Captain? I asked. That's a sort of warning, mate. If I get the black spot, it means they are coming to get me and what I have got. Keep your eyes open, Jim, and I will give you half of everything. I promise you. هەر بۆیە ئەگەر نەمتوانی لێرە دەرباز بم، تۆ بڕۆ بۆ لای دکتۆرەکە و پێی بڵێ باشە؟ پێی بڵێ کە ئەفسەرە لێ کۆڵەرەوەکان بێنێتە ئێرە بۆ ئەدمیرال بێمبۆ بۆ دەستگیرکردنی دەستە و تاقمەی فلین، ئەوانەی کەماون. من یەکەمین هاوڕێی فلین بوومە و من تاکە کەسم کە شوێنەکە پێدەزانم لەکوێیە. فلین داوی بە من کاتێک لەسەر مەرگدا بوو، بەڵام بە دکتۆرەکە مەڵێ تاوەکو تووشی خاڵی ڕەشم دەکەن، یان تاوەکو بلاکدۆک دێتەوە، یان دەریاوانە یەک قاچەکە دەبینی و هەندێک شەرابی بۆ خۆی تێکرد لێم پرسی، بەڵام خاڵی ڕەش چیە کاپتن؟ هاوڕێ ئەوە جۆرێکە لە ئاگدارکردنەوە. ئەگەر من خاڵی ڕەشم بۆ هات، واتە ئەوان دێن بۆ بەدەستهێنانی من و ئەوەی هەمە چاوکراوە و وشیار بە. جیم، من نیوەی هەموو ئەو شتانەی کە هەمە دەدەمێ، من بەڵێنت پێدەدەم. What I would have done if everything had gone well, I don't know. But my poor father died quite suddenly that evening. All of the neighbors came to visit, and there was a lot of arrange. So I was too busy and upset to think of the captain. The following day the captain came downstairs, ate a little and got himself some rum. On the night before we buried my father, he was as drunk as ever. He sat at the table with his sword ready in front of him, singing his ugly old sea songs. But he was still very weak and seemed to be getting worse, not better. Several days later, on a cold, foggy afternoon, I was standing at the door full of sad thoughts about my father. As I stood there, I saw someone coming slowly along the road. The man was blind. He was walking along tapping a teak in front of him. He wore a cloth over his eyes and nose and was bent over. من چیم دەکرد ئەگەر هەموو شتێک بە باشی بڕۆیشت بە، بەڵام باوکی هەژارم زۆر لە ناکاو کۆچی دوایی کرد ئەو ئێوارەیە. هەر هەموو دراوسەیەکان هاتن بۆ سەردانکردنمان و زۆر کارم هەبوو بیکەم، بۆیە من زۆر سەرقاڵ و خەمبار بووم. نەمتوانی ئاگام لە کاپتن بێت. لە ڕۆژی دواتردا کاپتنەکە هاتە خوارەوە، هەندێک نانی خوارد،
لە شەوی پێش ئەوەی ئێمە باوکم بە خاک بسپێرین ئەو وەک جاران هەمیشە سەرخۆش بوو. ئەو لە لای مێزەکە دانیشت بوو بە شمشێرەکەی ئامادە کردبوو لە بەردەم خۆی دانابوو. گۆرانیە ناخۆشە دەریایە کۆنەکانی دەوت، بەڵام ئەو هەرزوو لاواز ببوو وا پێدەچوو خراپتر ببێت نەک باشتر. چەند ڕۆژی دواتر لە دوای نیوەڕۆیەکی سارد و تەموو مژاویدا لەبەر دەرگا ڕاوەستا بووم، مێشکم پڕ بوو لە بیری خەماوی و دەربارەی باوکم. لە کاتێکدا لەوێ ڕاوەستا بووم کەسێکم بینی بە هێواشی بە ڕێگایەکدا دەهات. کابرایەکە پیاوێکی نابینا کوێر بوو. ئەو دەڕۆیش بە گۆچانێک لە پێش خۆی لە زەوی دەدا بۆ ناسینەوەی ڕێگا. ئەو پارچە قوماشێکی بە چاوەکان و لوتیدا ئاڵاند بوو وە چەما ببەوە. I had never in my life seen such a terrible looking man. He stopped a little way from the inn and he said in a loud voice, "Will any good man tell a poor blind man where he is?" "You are at the Admiral Bimbo," I replied. "Give me your hand, young friend, and let me in," he said. I held out my hand and the horrible man held it hard. He pulled me up close to him and said, "Now, boy, take me into the captain." من هەرگیز لە ژیانمدا پیاوی ئەوانە شرینم نەبینی بوو. ئەو کەمێک دوور لە میوانخانەکە ڕاوەستا و بە دەنگێکی بەرز گوتی، ئایا هیچ کەسێکی باش لێرەیە بە پیاوێکی بەستە زمانی نابینا بڵێ کە لەکوێیە؟ من وەڵاممدایەوە وتم، تۆ لە ئەدمیرال بێمبۆی. پیاوە نابیناکە بەجیمی وت، دەستم بەدەرێ هاوڕێی لاو، ڕێنماییم بکە و بم بەرە ژوورەوە. منیش دەستمدایە و پیاوە ناشرینەکە بە توندی گرتی. ئەو بۆ نزیک خۆی ڕاکێشام و گوتی، ئێستا دەی کوڕە بم بە ژوورەوە بۆ لای کاپتنەکە. I said, "I can't. The captain is not what he used to be. He sits with his sword ready. Take me in, or I'll break your arm," he said and pulled my arm roughly. It was the hardest, coldest voice I had ever heard. I was so frightened that I led him into the room where the captain was sitting. The poor captain lifted his head, and it was easy to see that he was very frightened. "Now, Bill, sit where you are," said the man. "Hold out your left hand. Boy, take his left hand and break it near my right hand." We both did what we were told, and I saw him put something into the captain's hand, which quickly closed on it. The blind man suddenly went out of the door. I stood without moving and heard his stick go tapping down the street. The captain looked down into his hand. 10 o'clock, he cried. "I have got 6 hours," he said and tried to stand up, but he suddenly put his hand to his neck and then, with a strange sound, fell face first onto the floor. I shouted to my mother, but it was too late. The captain was dead. وتم گەورم ناتوانم کاپتنەکە وەکو جاران نەماوە. ئەو بە شمشێرەکەیەوە وەستا و ئامادەیە. پیاوە پیرەکە بە توندی خۆڵی جیمی ڕاکێشا و پێیوت بم بە ژوورەوە بۆ لای کاپتنەکە، ئەگەر نەقۆڵەکانت دەشکێنم. ئەوە ناخۆشترین و ڕقترین دەنگ بوو تاوەکو ئێستا کە گوێم لێبوو بێت. زۆر دەترسام ئەو کاتەی کە پیاوە نابیناکە دەیبردم بۆ لای ژوورەکەی کاپتن کە لێەوە دانیشت بوو. کاپتنی هەژار سەری بەرز کردو و زۆر ڕوون ئاشکرا بوو کاپتن دەترسا. پیاوە کوێرەکە وتی، ئێستا بێڵ لە شوێنی خۆت دانیشە و دەستی چەپت بەرز بکەرەوە. پیاوە کوێرەکە بەجیمی وت، دەی کوڕە دەستی چەپی کاپتن بێنە نزیک دەستی ڕاستی من. هەردووکمان وامان کرد کە پێمان گوترا. من بینیم کە پیاوە کوێرەکە شتێکی لە ناودەستی کاپتن دانا و بە خێرایی دەیخست. پیاوە کوێرەکە لە ناکاو بە دەرگاکەوە ڕۆیشتە دەرەوە. من هەستامەوە سەر پێ لە شوێن خۆم نەجوڵام. بەڵام جوم لە تەپەتەپی گۆچانەکەی بوو لە خوارەوەی شەقامەکەدا دەڕۆیشت. کاپتنەکە سەیری ناودەستی خۆی کرد کە خاڵە ڕەشەکە بوو. کاپتنەکە هاواری کردووتی کاتژمێر دەیە. هەروەها وتیشی 6 کاتژمێر ماوە و هەوڵیدا هەستێتەوە. بەڵام کاپتنەکە لە ناکاو دەستی لەسەر ملیدانا لەگەڵ دەنگێکی نامۆی لێوە هات. دەما و دەم کەوتە سەر زەوی و هاوارم بۆ دایکم کرد. بەڵام زۆر درەنگ بوو کاپتنەکە مرد.